بۆ کاکە وریان سەنگاوی و دیوانی مام بەهادینی خۆشەویست سڵاویان لێبێت بۆ قاچاقچێکان گوێ بگرن ئەو کچانەی ناوتان لەم لیستەدایە شێوەتان هەرچۆنێ بێ ئەمە کاری خودایە ئای چێنەر جوانی بێ ئەنداز بە سێندا مەیکەنات وەرە بە گوێمدا بڵێ هەرچیت هەیە ڕازونیا ئای خۆشەویستی ناو دڵێم دەنار بۆ ئەژینە دنیای پڕ لە تاڵی من بەبوونی تۆ شیرینە زۆر زانە بێت سۆزیارە لە ناو سەد کەسدا دیارە مەیل لە داو دڵ نادا داک و جوانە لەم شارە چراغانگەر تۆم هەبێ ژیانم ڕووناکە خەندە و پێکەنینی تۆ لە هی کەس ناچێتاکە ئەی کچی بە شەرم و حەیا هەبێ وەکو ڕووناسە ئەی نازەکات و شەرمەکات زۆر جوان و بێ ئەندازە ئەی ماریا جوانی جیاوازە لە جوانی هیچ کەس ناکە ئەی ژمارەکەت وەرەگرێ لە حەیاتی تێلێ ناکە ئەی شعر و بەند و کەلیمەم بۆ دوو چاوی ڕێیانە ئەی تینوێتی دڵەشکێنێ وەک شەونمی بەیانە ئای شاجوانی دڵی کوڕان ئێستا بەخام باوە شاجوانی دڵی کوڕان ئێستا بەخام باوە جوانەکەی بێ سنوورە باوی شاجوان نەماوە ئەی سڵاو لە کاکە وریا ئەو بەندەم بۆی داناوە ئەی لە خزمەتیدا هەما بۆی دەڵێم هەتاماوە ئەی دیوانی من بەهادین زۆر پیاوانە خوڵقاوە ئەی لە قەزەی پیاوەتیشە بەڕاستی گەلێک پیاوە لە قەزەی پیاوەتیشە بەڕاستی گەلێک پیاوە ئای تابان نمونەی جوانی وردی ئەڵەی یابانی تابان نمونەی جوانی وردی ئەڵەی یابانی خانومان لەنجاکەی دنیات بێ بە قوربانی ئای خەندە زوڵفەکەت چییە نێنی جوانی چییە سەروەتی دنیام هەبێ کوا بێ تۆ سوودی چییە ئای شاجوان سێڕی ئەڵماسی ڕێابڕی ئەڵەی ماسی بۆ دەرمانی دڵەکەم عەجیب دکتۆرێ خاسی نمونەی گوڵی باش ڕۆزگار تۆی لەسەر زەوی ئەبێ چەند ئارامی بێ ماچی باوەشی شەوی ئەی لافانم شازا دەکەم وەک پەری شێوەت دەکەم ئەی هەرچی
جوانی ڕووی ئەرزا بە قوربانی تۆ یەکەم ئەی شاجوانی دڵم شاهی ناسکی ئەڵەی ماهی ئەی شیرینی شیرین کەلامی لە دڵما تامابی ئای سارە سروەی بەیانم هەر تۆی وە کاریمانم ڕووناکی دڵی تەنگم سرای لە بۆ ژیانێ ئای شنکە چاوەڕێم جارێ باوەشی توندت بگرم ئاخر گوڵم مەتاکەی عەشقت لە دڵما بگرێم ئای شەنگاواتی دڵم بێ تۆ شایانی گڵم شەنگاواتی دڵم بێ تۆ شایانی گڵم کاتێ بۆم پێەکەنی نامێنێ ئێشی دڵم ئەی سڵاو لە کاکەوەریە بۆتی ئەڵێم بەسەر سەرم ئەی وا لە خزمەتی دام بۆ برای تێ کۆشەرم ئەی دیوانی مامبادی ڕێزی تۆش لەسەر سەرم دەبێت جوانیان بۆ بڵێم بە بەندی جوان و خەتەرم تایبەت بۆ کاکە دیوانی مامبادین و کاکە وریا سەنگاوی سڵاویان لێبێت سەکەلاو لێرەوە وەڵامێ بنێرەوە سەکەلاو لێرەوە وەڵامێ بنێرەوە کاتێ دەڕۆی بۆ سەفەر زوو بڕۆ زوو بێرەوە ئەی کچەکە خەڵکی سلێمانی بەناز و خانومانی ئەی لەناو خەڵکی دادیاری بەناو بانگ و جوانی ئای کچەکە خەڵکی دۆکی دایمە لە ناو تیکتۆکی کەس ناوێرێ بیدوێنێ یەکسەر ئەڵێ بلۆکی کچەکەی ڕۆژهەڵاتی شیرینی وەک نەباتی مەناسە بە جوانیەکەت تۆ جیلی سناپچاتی ئای کچەکە خەڵکی کەلاری باڵا بەرز و نازداری سەد خۆچکەم بەو کوڕەیکە کە تۆ دەبی بە یاری هەی ئەو کچە خەڵکی کەرکووکە دەم نوقڵێ سووکە هەی بەس بۆ دڵداری نەهابێ هێشتا گەلێ بچووکە ئەی کیژۆڵەی شاری تۆیە دڵی من شێتی تۆیە ئەی بۆیە هەر ناوت دێنم زۆرم خۆشەوەی بۆیە ئەی کچەکە لە قەڵاس دێوە نەمان بۆ و دەم و لێوە ئەی جوانیەکەی وێنەی نییە نییە لە شکڵ و شێوە ئای بەغدادەکەی ڕانیە یەکەمە لە جوانیە بەغدادەکەی ڕانیە یەکەمە لە جوانیە هەموو دنیا بگەڕێی جوانێکی وای تیانە ئەی دیوانی مامبادین وەڵا دڵی هوونەیە ئەیەوە لە خزمەتی دام ئەو بەندەم لەگەڵویە ئەی ئافەرین کاکە دارکۆ بەڕاستی عێلە نییە ئەی هەر بۆ ڕاژان خەباتی هەردوو چاوی ئێمەیە لە خزمەتی داهەما هەردوو چاوی ئێمەیە جێت دەستخۆش جێگەیان خاڵی لە تورکیانە لێرە نین سڵاویان لێبێت هەر بۆ ئەوانە